دەچینە هەڵەبجە و لەوێ پێشانگایەک بەناوی بەخشین و ئاڵۆگۆڕی کتێب لە هەڵەبجە بەڕێوە دەچێت بۆ مەبەستە پەیامنێرمان ئەڤین ئاتا لەوێ لەگەڵمانم کاتت باش ئەڤین زانیاریمان سەبارەت بەم پێشانگایە پێ بدە ئەڤین سڵاو لێ بەهێندرێن بەیانی تۆش باش من ئێستا لە ناو باخی گشتیم لە هەڵەبجا لێرە لە ژمارێک لە ڕێکخراوەکانی هەڵەبجا هەستا بە پێشنگایکردنەوەی پێشنگایەک بۆ ئاڵوگۆڕ و بەخشینی کتێب لەم پێشنگایە بەشداربووەکان کتێبەکانی خۆیان هێن و لە بەری ژماری کتێبەکانیان کتێبی کە لێرە هەڵدەگرن لەگەڵ خۆیان دەیبێنەوە ئەو کەسانە نوحکیان خۆش بەشداری لە پێشنگای بکەن دەتوان دوو کتێب بە دیری وەربگرچمە لای ئەرسەلان عابیدێکێک لە ڕێخەرانی پێشنگاکە سڵاو لێبرد کاگەرسەن ئەکرێ زانیاری زیاترمان بیدە لەسەر چۆنێتی بۆ ڕێوەچوونی پێشنگاکە و ئامانجتان لە سازدانی ئەم پێشنگایە چیە سپاس بە ئامادەبوونی ئێوە دیارێمە لە بارودۆخی خراپی ئابووریە و لەو ڕانگەوێشکە هەستەکەین زۆرترین کتێب لە کتێبخانەکانی ماڵانە وەکو زیندانی کراوە جابووی کە ئەم دوو بەربەستە تێپەڕێنین هەم بەربەستی مادی کە ڕێگرێ لە بەردەم خوێنەر و کتێبە هەم وەگەوەی کە کتێبەکان جۆرێک لە کتێبخانەکانی ماڵەوە زیندانی کرابن بۆ ڕەخساندنی دەرفەتێک کە خوێنەر بە ئاسانی دەستی بە کتێب بکات و دەرفەتێک بۆ ئاڵگۆڕی ئەو کتێبانی کە من لە کتێبخانی ماڵەوە هەموو نای خوێنمەوە جارێکی ئێنمە لێرە بۆ کتێب ئەگەڕۆ بە کتێبەکە کە بیخوێنمەوە بێ هیچ ڕێگریەکی مادی ئەمڕۆ ئەم دەرفەتەمان ڕەخساندووە و خۆشبەختانابی نیژمارێکی باشی خوێنەری ئەم شارە لێرە ئامادەیە و بە گەرمی پێشوازی لە پێشنگاکە ئاکرێ و چاڕوانی شەکرین تاوارە نزیکی 5000 کتێبێک تەقریبان ئاڵوگەری پێ بکرێت وەکو ئاماژە و پێیاکە بەردۆخی ئابووری زیاتر کاریگەری کرێتە سەرەوەی کە ئێمە کتێبەکان تەنها لە ماڵەوە بێوانی کە هەمان بووە زیای نەکەن یاخود نەیبەخشین ئێوە ئەمەتان کەساس کردووە یعنی ئێوە توانوانە بەم ڕێگەیە زیاتر خوێنەر کتێب خوێن پیا بکەن یاخود بتوانن بەم ڕێگەیە هاوکاری خەڵک بکەن بۆی زیاتر بخوێنێتەوە یاخود ژماری خوێنەر لە هەڵەبجەیە چۆنە بەڵێ دیارێمە هەر لەو ڕوانگەیشەوە کە پێمان وایە کتێب تا ئەم ڕۆژ گرنگترین سەرچاوی معریفەیە و هیچ بەدیلێکی نیە هیچ شێوازێکی تر ئانی سەرچاوەیەکی تری معریفی هەندێک کتێب ڕاستگویانە معریفە نابەخشێ و وەک ئەشبینین کە ڕێگای خوێندنەوە مانە زۆر بۆ کتێب خەریکە پەراوێسەخرێ بۆ ئێمە بۆی کە ئەم پەراوێس خستنەش تێپەڕێنین و وەک گوتم خوێنەران جاریکە بە یەک ئاشناکەینەوە بە کۆمبڵی ناونیشانی تری کتێبەوەکە لە کتێبخانەکانی ترا دەست ناکەێ و لێرە ئەمڕۆ ئامادەی هەیە بە هیواین کە ئەمە هەنی هاوکارێک ئەگەر کەمیش بێ بۆ بۆ ئاشکردنەوەی خەڵکەکەڵ کتێبە بۆ ئاسان دەست ڕاگەشتنی بە کتێب بۆ ئاڵوگۆڕی کتێب بۆ هەندانی یەکتر بۆ خوێندنەوە سپاس بە تۆ ئەرسەلان عابید ڕێخەری پێشنگاکە بەڵێ هەندرێن وەکو ئەو کاکێمان دوا ڕێخەری پێشنگاکە ئاماژی پێیە ئەڵێ لێرە یعنی ئێمە مەبەستی سەرەکیمان لەوەیە کە خوێنەر ئاشکینەوە بە کتێبەکان بەهۆی ئەم قەیرانە دارایی کە بەسەر هەرێمە هاتووە خەڵک بە ڕێژێکی بەرچاو لە کتێب دوورکەوتو تۆ یاخود توانای کڕینی کتێبی نیە لێرە ئەمڕۆ توانی کتێبەکانی خۆی کە لە ماڵەوە لەنێو کتێبخانەکەیتی بێنێ لێرە داینێت و لە بری ئەوە ژمارە کتێبی کە بەرە و کەسی کەش لێرە سوودی لێبینە لێرە زیاد لە 1000 کتێب نمایش کراوە و کتێب بەخشینیش هەیە لێرە ئەمڕۆ بەڵێ پێمنێرمان ئەڤین ئاتا لە هەڵەبجە و لەگەڵمان بووی سوپاس بۆتەوە